بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لێبێ ئێوارەتان باش بێت بەو هیوایم کە هەینیەکی خۆشتان بەڕێ کردبێت و تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت وەکو هەموو هەینێکی تر میوانێکی ئازیز و خۆشەویست لەلامان میوانە گفتوگۆکەین هەم لەسەر کارەکەیان و لایەنێکی تر و دیوێکی تری ژیانی ئەم کەسایەتیانەش پێمان خۆشە لەگەڵ ئێوەیا بەشکەین و بزانین تا چەند ئەتوانن کە خواردنێکی تەندروستیش لە ڕێی پرۆگرامەکەەوە پێشکەش بە ئێوەی ئازیز و خۆشەویست بکەین. ئەم ئێوارەیە میوانێکی زۆر ئازیز لە لامە جیاواز لە بە بڵێن پیشەکەی خۆی ئەمڕۆ خواردنێکی تایبەتیشمان بۆ ئاماداکات چاوپێکەوتنەکانی پێشووترمان هەمیشە لەسەر کارە هونەریەکانی ئەو بووە. ئیڤان فەیسەڵی شێوەکار ئەم ئێوارەیە میوانی سێوی سەوزە. ئیڤان گیان چۆنی؟ سڵاو لێبێ باشی بە قوربان تەندروستی و چۆنە باشی وەساقە یاخوا زۆر باش بی تۆزێ دوورمان خستیتەوە لە فڵچە و لە بۆیە و لە قوڕ و لە لە هەمووی تەندروستی و چۆنە جارجار ئەم شێوازە ئیشکردنانە یان تۆزێک دوورکەوتنەوە لە هونەرەکەش لەوانەیە پێویست بێت. پێویستە ئەکید. دیارە دەڵێن دەستیاوێکی زۆر خۆشە هەیە خۆت. بەڵێ کوردەواری بێ زۆر باشە لەگەڵ لە برۆی خۆم کەسێکم و بە خێزانمان حەزمان بە خواردنە لەبەرئەوە زیاتر خواردنی کوردی و برنجی کوردی و ئەو بابەتانە دەستاوم لە خواردنە کوردیەکانە زۆر زۆر باشە. باشە ئیڤان دایمەن ئەم پرسیارە لە میوانە تایبەتەکان مەکەم ئەڵێم یەکەم خواردن چی و لەنا زۆربەی کات دەڵێن برنجی سوور جاڵم چۆن دەرچووە لەوایە کیان لێ زۆر ڕق دەرچێکی کەڵۆڵاو و پەڵوڵە دەرچوو تۆ چی تاقی کردەوە بیرتە؟ ڕاستی بیرم نییە کە چ خواردنێکم سەرەتا دروست کردووە لە خوێندنی سەرەتایەوە کە هەنگاوم نا بۆ خوێندنی ناوەندی ئیتر لەو کاتەوە بیرمە دەستم بە خواردن دروستکردن کرد لە بری دایکم دەستاوێکی زۆ زۆر خۆشیە بەڵێ ئیتر هەر لە تەمەنێکی مناڵەوە دەستم بە دروستکردنی خواردنەکان کرد و تقریبان هەموو جۆرە خواردنێکیشم لێ ناوە جگە لە سەر و پێ. زۆربەی کات ئەڵێن جگە لە سەر و پێ بەس هەستەکەم بەخوا گیپە دوورینەکە زۆر قورس نیە جا فەنەکەشیان پێ وتوم ئیڤان ئەڵێ گەر بۆ بنمە برنجی خڕ بێت یان برنجی کوردی بێ بەڵێ نیوەی گیپەکە برنجەکەی تێکەی ئیتر دواوەتر خۆی دەمەکێشە بە ئیسراحەت ڕاستە. ڕەقیش دەرناچێ دروستە بەڵام من بە حوکمی ئەوەی خۆم حەزم بە سەر و حەزت پێ لێی نییە لەبەر ئەوە هەوڵیشم نەیاوە نە لێی نزیک ببمەوە نە هەوڵ بەم لەگەڵ دروستیشی بکەم کفتەیا چۆنی کفتە هەموو تۆزێ قورسە خواردنەکانم دروست کردووە بەڵام کوبە زۆر زۆر بە دەستی خۆم حەزت لێیەتی؟ حەزم لێیەتی بەڵێ باشە ئینجا ئەمڕۆ تۆزێ دوور تەخینەوە لە ناڵێم لە فڵچەوە ئەو بابەتانە تەکنیکی خواردن دروستکردن هەر بەو شێوەیە یان هونەرمەندان تۆزێ جیاوازتر خواردن دروست دەکەن؟ هونەرمەندان ئەتوانم بڵێم لە شێوازی حازرکردن و دیزاینکردنی کۆتاییە لەوانەیە جیاوازتر دروستی بکەن ئەگینا خواردن دروستکردن و چێژلێنان هەر ئافرەتێک یا هەر مرۆڤێک ئەگەر ڕەگەزی بەرامبەریش دروستی بکە هەر هونەرە هەر هونەرە هەر هونەرە من من بەو شێوازە ئەیبینم لە چاوی خۆمەوە سەیریەکەم چونکە لە هەر کەسێک کە ئەبینی خواردنێکی دروست کردووە جاری وایە خواردنەکەی خۆشیشە بەڵام دیزاینێکی جوانی بۆ دروست نەکردووە ئیتر هەندێک جار تااقەتی خواردنەکەی نییە لەبەر ئەوە بەڕئی من خواردن دروستکردن بەشێکە لە هونەر لە شێوازی ڕازاندنەوە و حازرکردنی خوان و سفرە و ئەو بابەتانە. ئیوان هونەر خولیا بوو یاخود دواتر بڕیارت دا کە هونەر بخوێنیت؟ ئەتوانم بڵێم هونەر بۆ من ژیانە. ژیانە. چونکە بیرم یەت لە خوێندنی سەرەتایەکانا بەشداری زۆربەی زۆری چالاکیە هونەریەکانی قوتابخانەکانم ئەکرد بە وەرزش و بە هونەریشەوە چونکە بەڕاستی زۆر زۆر حەزم لەو دوو مەجالەیە و دواتر کە خوێندنی ناوەندیم تێپەڕاند حەزم کرد بچمە پەیمانگای هونەرە جوانەکان لەبەرەوەی حەزێکی زۆر زۆر تایبەتم بۆ هونەر هەبوو لەبەرە پەیمانگای هونەرە جوانەکانم هەڵبژارد و دواتر کە بەشەکان جیا کرانەوە خولیایەکی سیرترم بۆ بەشی پەیکەرسازی هەبوو زۆر زۆر بە سەرکەوتوانە بەشی پەیکەرسازیشم تەواو کرد و لەو کاتەوەی کە تەخەڕوجیشم کردووە هەتاوەکو ئێستا لە هونەردا نەبڕاوم من جگە لەوەی کە لە تەشکیلیە با بڵێن شێوەکاریم تەواو کردووە لە مەجالی شۆرت فیلم و دروستکردنی دۆکۆمێنتاری و سپۆتاتی. ڕۆژە جیهانیەکان و عنی ئەو ئەو کاتانە ئەو شتانە لە یاد ناکەم بە هەمیشەیی کار بۆ ئەو ئەو ڕۆژانەشەکەم یعنی جگە لە تەشکیلەکە من لە مەجالی دۆکۆمێنتاری و short film و ئەو بابەتانەشە کارەکەم. ئەمەش هەر خولیا بوو یاخود دواتر فرسەت بوو هاتە پێشەوە؟ جیاواز لە شێوەکارەکانی تر کە پێشانگایەکەکەنەوە زیاتر لە ڕێگەی بانگێشتنامەیەکەوە بینەر بانگێشت دەکەن بەڵام من جیاواز لەوە کە پێشانگاکانم ئەکردەوە یعنی لەگەڵ تیمێکا دەستم بە دروستکردنی ڕیکلامێکە کردبووی ڕیکلامەکەم لە تەلەڤزیۆنەکانەڕا خۆشبەختانەش کەناڵی کورسات وەک هەمیشە وتراوە ماڵی هەمووانە یەکەم ڕیکلامی تەلەڤزیۆنیم کە بۆ پێشانگا هونەریەکانم کرا لە ڕێگەی کەناڵی کوردساتەوە بوو. ئیتر لە دوای ئەوە هەستم کرد خۆم لەو مەجالە دۆزیوەتەوە ئەتوانم لەو مەجالەشا باش بوو ئیش بکەم ئەکید ئیتر لەو کاتەوە بەردەوام بوومە هەنگاوی زۆر باشم ناوە یەکێک لەو کورتە فلمانەی کە بۆ ڕۆژی شەهیدانی یەکێتی کردم خۆم producer ی short فیلمەکە بووم لەبەرەوە هەنگاوی باشم ناوە ئومێدەوارم بتوانم لە داهاتوە شتی باشتر و گەورەتر ئەوەی کە هەمیشە جێی سەرنجە بۆ من لە ئیشەکانی تۆیە ئەوەیە کە زۆر کوردەواریانە ئیشەکەی بەڵێ. بۆ نمونە ئەگەر لەوحەیەک ببینم تابلۆیەک ببینم لەوانەیە گەر لە پێشانگایەک بێت لە هەمویان جیاوازتر من چاوم بچێتە سەرەوەی تۆ لەبەرەوەی کە جلی کوردی بابەتی ڕەسەنی کوردی یاخود ئەو بابەتانەی کە پەیوەستن بە کللتور و کەرەپوری ئێمەوە هەمیشە لە کارەکانی ئیڤانا ڕەنگدانەوەی هەیە. ڕاستە. هەر لە دەستپێکەوە وا بوو ئیڤان؟ لە دەستپێکەوە وا نەبووم. سەرەتا کە هاتم یانی پەیکەرسازیم تەواو کرد کە تەخەروجم کرد ئەتوانم بڵێم لەبەر ئەوەی بەشی پەیکەرسازی یەکەم پێویستی بە کولفەیەکی زۆر زۆر باشی مادی هەیە دووەم پێویستمان بە location ێکی زۆر زۆر باشە کە ئێمە کاری پەیکەرسازی تیا بکەین و کاری پەیکەرسازی دەستە جەمعیە بە تەنها هەندێک جار بە کەسێک پەیکرێکی گەورە بەرهەم نایەت لەبەر ئەوە من لە مەجای تەشکیلەکەشا زۆر زۆر کارم کرد بەڕاستی سەرەتا ئیشی abstract م زۆر زۆرە کرد چونکە حەزێکی تایبەتم هەبوو ئەچوومە ماڵێکەوە لەگەڵ مۆبیلیاتەکە ئیشێکی زۆر زۆر جوانی ڕێکخستبوو، ئەم ئیشانە سەرنجی زیاتر ڕاکێشام، هەوڵمدا زیاتر لە مەجالی تابلۆی abstract ا کار بکەم، دواتر بیرم کردەوە کورد بە زۆر زۆر نەهامەتیە بەڕاستی تێپەڕیوە، بە تایبەت لەم ساڵانەیە کە ئەتوانم بڵێم ئەو قەیرانە ئابووریەی تووشی هەموو وڵاتان بۆتەوە هەرێمی کوردستانیش ئەکید بێبەش نەبووە لەوە بیرم کردەوە لەوەی ئێمە تابلۆیەک دروست بکەین کە خەڵکی خۆمان حەزی لێ بکات و بتوانێت بیکڕێ هەم بۆ ماڵەکەی جوانکاریە بەڕاستی هەم هونەرمەندەکەش بتوانێت داهاتێکی کەمیش بێ لە ڕێگەی هونەرەکەیەوە بەدەستی بێ بەردەوامیش بێت ئەکیت لەبەرەوە هەوڵما زیاتر ئەو کارە کولتوری و کوردیانە دەست پێ بکەم و کاری تیا بکەم سپاس بۆ خوا تیا سەرکەوتوش بووم کۆتا تابلۆم تابلۆیەکی زۆر زۆر هونەری و جوانی کوردیە کە خۆشبەختانە لە ڕێگەی نووسینگەی بەڕێز قوباد تاڵەبانیەوە پێشکەش بە کونسوڵی بەڕیتانیا کرا. زۆر باشە دەستەکانە خۆش بێت دیارە وردە وردە گفتوگۆکانمان بەردەوامی پێین بەستە پێم خۆشە دەستکەی بە دروستکردنی خواردنەکە بزانین ئەمڕۆ چیمان بۆ دروستەکەی کۆمەڵێک پرسیاریشم لەسەر خواردن هەیە لەگەڵ تەمادەم کابانێکی باشی سوودێ لێ وەربگرم وەنیە؟ بەسەر چاو لە خزمەتانا بم. خواردنی ئەمڕۆ هاوکاران مەڵێن ئەم خواردنی بە تایبەت هەڵبژاردووە بەڵێ ئینجاڵێم زان هۆکارەکەی چییە؟ زۆر جار لەگەڵ تیمەکەم کە ئەچینە دەرەوە لە دوای کارکردنمان مەجالێکی کەم بدۆزینەوە بۆ نان خواردن وەک هەمیشە بانەبێ بە ڕیکلامکردن من لە نێت کافێ خواردن ئەخۆین لەگەڵ تیمەکەمان هەمیشە لەوێ خواردنە جیاوازەکان تاقی ئەکەمەوە خواردنە جیاوازەکان و ئەوانەی کە زۆر زۆر چێژێکی تایبەتیان هەیە لەوێ من تێستم کردوون کە زۆر زۆر خۆشن گیرۆز یەکێکەکەی تۆ نەبێ بە ڕیکلام بەڕاستی میش خواردنیان زۆر زۆر بەدڵی بەڵێ بەڵێ بەڕاستی هەر کەس کە یەک جار ئەڵێن وەرە لەوێ خواردن بخۆ ئیتر جاری دووەم بەڵێ خۆی فێرە بێت و ئەچێتەوە لە نێت کافێ خواردنەخوا گیرۆسی یەکێک بوو لەو خواردنانەی کە بۆیان هێنام وتیان ئەمڕۆ ئەوە تاقی بکەرەوە و یەکێک بوو لەو خواردنانەی کە زۆر زۆرم بەلاوە خۆش بوو. پرسیاری وەسفەکەیت کرد؟ ئەکید ئەمە چۆن دروست کراوە چۆنە هەتا ئەمڕۆ جارێکی تر لەگەڵ شێفەکەیانە دووبارە چێکم کردەوە کە چۆن خواردنەکە دروستێکە بۆی یەک جاریکە لە ماڵەوە دروستم کرد بەڵام هەمیشە ئەو کەسەی کە بەدەستاوی خۆی. ئەو خواردنە دروست ئەکا چێژی ئەوە نایە کە ئەو کەسە دروستی کردووە گە منیش بەڵام دروستی لەوانەیە بکەمەوە سەگەر من تامی دەسیاوەکەی تۆ بکەم لەوانەیە زۆر خۆش بەڵێ بێ بەڵێ بەڵام بۆ تۆ بەڵێ بەو شێوەیە بەڵێ نەبێ بۆ من لەوانەیە بەو شێوەیە نەبێت ڕاستە چونکە من بە دەستی شێفێکی تر ئەو خواردنم خواردنەم خواردووە خواردووە باشە جا پێمان بڵێ بزانین کەرەستەکان چییە دیارە خواردنەکەی ئەمڕۆ خواردنێکی ئیڤان زۆر گیرۆسە تایبەتە خواردنەکە ناوی گیرۆسە پێویستمان بە سنی مریشک ئەبێ و قارچک پەتاتە پێویستمان بە تەماتە و بیبەر ئەبێ ئیتر بیبەر هەموو ڕەنگەکانی ئەتوانین بەکاربێنین زرد بێ سوور بێ سەوز بێ ئەمڕۆ تۆ سەوز و سوورت لەلایە و پێویستمان بە پەنیری مۆزەرێلا بێ بۆ کۆتایی بیکەین بەسەریا ئیتر خوێ و بیبەری ڕەش و ماجیشمان پێویستە بێ هەندێک جار ئێمە گەر خوێیەکە بەکاریش نێنین بەدیلی خوێیەکە توانین تەنها ماجیەکە بەکاربێنین و لە زەیتی زەیتونە بابەتەکان باشە سوورەکەینەوە و ئیتر مەرحەلە مەرحەلە. پێمان بڵێ بزانین چۆنە باش نییە؟ باش. زۆر باشە ئینجا پێم بڵێ زیاتر خۆت حەزە لە چ خواردنێکە؟ خۆم زیاتر حەزم بە برنجی کوردیە. بەس برنجی کوردی؟ بەڵێ برنجی کوردی لەگەڵ فاسۆلیا و نا بە تەنیا نا حەتمەن کەسێک کە حەزی بە خواردنی کوردی بێ ئیتر پێویستە قاز هەبێت و گۆشتی سوور هەبێت و لەوانەیە لە ڕووی تەندروستیەوە ئەمە زۆریش باش نەبێت دکتۆر لەوێ چاوی لێمانە بەڵام ئیتر خواردنیش بەشێکە لە ژیانی مرۆڤ بەڕاستی هەندێک کەسێ زیاتر ئاگای لە سحەتی خۆی خۆیەتی. ئیڤان ئێمە لە ڕێی پرۆگرامەکەوە دایمەن ئەم قسەیەکەین ئەڵێین بخۆن بەڵام تەندروست بخۆن ئێ وایە چونکە ڕاستە زۆر کەس هەیە بۆ نمونە لەوانەیە قەڵەو زۆر کێشی زۆر زۆر زیاد ڕاستە بێت ڕاستە لەوانەیە هەندێک کەسی هەبێ کە بڵین بەداخەوە ئەمە ئەمان ئەڵێم بەڵام هەندێک کەسی زۆرمان هەیە کە نەخۆشی درێژخایەنی هەیە زۆر ڕاستە ئەمانەشمان هەیە و حەزیشیان بە خواردنە ڕاستە بۆیە زۆر کاتێ مەڵین بخۆن بەڵام کەم بخۆن بۆی تەندروست بخۆن وەنیە؟ تۆزێک تەندروستتر لێنین بۆ منە زۆر لە باشە. بری ئەو جۆرە زەیتانە زەیتی زەیتون بەکارێنین پەنیرەکە توانین ڕێژەیەکی کەمتر کەمتر. بکەینە سەریا ئەو کەرەستانەی تر خوێ و بیبەری ڕەش و هەمووی ئەتوانین بە ڕێژەیەکی کەمتر بەکاربێنین بەس بۆی بتوانین تۆزێک خواردنەکەمان تەندروستتر بەس بێت لە قاوە چاو. خواردنەوەتان وەکو ئیڤان نەبێ. بەڵێ زۆر زۆر قاوە زۆر خۆمەوە. قاوە خۆی زۆر. بەڵێ. من خۆم هەمیشە پێم ئەڵێن کە لەگەڵ جەماعەتەکەم ئیشەکەم ئەڵێن پێویستە لە ڕۆژێ لەبەروی زۆر زەعیفی یەک بۆ دوو جار کاکە کافاین بخۆرەوە نابێ ئەوەنە ڕۆژی وا هەبووە بەهۆی ئیشی و ماندووەتی بەڕاستی حەوت بۆ هەشت جار قاوەم خواردوێتەوە. هەندێک جار تێپەڕیوە کە ئەوەنەشم خواردوێتەوە ئیتر ها زەرری لێیاوم تووشی سەرێشەی کردووم بەڵام زۆر باشە ڕێژێکی زۆرتر برنج و فاسۆلیا بخۆ ئیڤان گیان فەرموو ئینجا بزانم لەگەڵ دەستکێشا بینن چۆنە وەڵاهی تۆزێک کچانە ئەبێ هەندێک شتمان هەیە لای بەرین بەڵام ئەگەر بە دەستکێشەوە بتوانین خواردن دروست بکەین ئەکید زۆ زۆر باش و تەندروستترە بەڵام هەر لە ئێستایا وا پێویستە چونکە کچان ئێستا بە عام هەمومان نینۆکمان هەیە و بۆیە بە دەستمانەوەی جا هیوادارم خواردنەکەی تۆم ئەمڕۆ بە دڵ بێت چونکە بەڕاستی ئەمڕۆ بەڕاستی برسیمە. هیوادارم بە دڵتان بێ لە کۆتاییا ئیشەڵا هەموو ستاف تیمەکە تێستیەکەین بزانین خواردنەکەم چۆنە زۆر باش بەس ئەگەر ناخۆش بوو پێم بڵێن بێگومان بەڕاستی پێتەڵێم هەر چۆنێ بێ تامی بەڵام لە چوونە دەرەوە و سەیران و ئەوانە ئیڤان چۆنی حەزە لە ئیشی کام ئیشێ چێشتلێنان لە سەیرانە من ڕاستی زۆربەی کات خواردنەکان لێ نانێم بەڵام بابەتی میوە و چەرەس و دیزاین کردنی سەر مێز و ئەمانە بە تۆ بەڵێ بەڵێ ئەوانە هەر یعنی حەزی خۆمە تەنانەت کە ئەچم بۆ سەیران قاپی زۆر زۆر تایبەت لە ماڵەوە کۆکەمەوە و ئەیبەم بۆ سەیران و مۆمە بەم بۆ سەیران لەسەر مێزەکەم دانم یعنی ئەوەنە ئیهتیمام بەو بابەتانایە بە تایبەتی جوانکاری. خۆی ڕاستە زۆر کات ئەڵێن هەندێک کاتێ خواردنەکە زۆر خۆشیش نییە بەڵام ئەبینی ئەوەنە بە جوانی ڕێکخراوە ڕێکخراوە حەزەکەی بیخۆی بەڵێ ڕێک وایە. هەندێکیش هەیە ئەوەنە دەسیاوی خۆشە ئەوەنە خواردنی خۆشە بەڵام زۆر جارێ دڵ ناچێت سەر بەڵێ خواردنەکە بەڵێ لەبری چونکە بە ڕازاندنەوە بەشێکی شێوازێکی گرنگە ڕاستە. ئەها زۆر جوانتر پێشکەشت ناکا لەبەرئەوە حەز بە خواردنەکەی ناکەی. ئێستا لەگەڵ ئیش و کارا گەیشتوتەتە کوێ؟ بەنیازی پێشانگایت کاری نوێت هەیە؟ بەنیازی پێشانگام کاریشم بۆ کردووە و بەشێک لە تابلۆکانیشم ئامادە کردووە بەڵام ئەمساڵ جیاواز لە پێشانگای ساڵانی تر ئەمەوێت لە هەولێر و دهۆکەوە دەست پێ بکەم. بۆ 25 نۆڤەمبەر شانزە ڕۆژەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان لە ئێستایا لەگەڵ یات و فلم کە کۆمپانیایەکی تازەن هەستاوم بە دروستکردنی سپۆتێک کە ئێمە لە وشەی نابینە دەرەوە نا بۆ توندوتیژی بە جۆرێکی تر کار لەم سپۆتەیەکەم و ئیشەڵا هیوادارم لە ئایندە خۆتان ببینن زۆر باسی لێوە نەکەم تەنها لە 25 نۆڤەمبەر بە ئەو پرۆژەیەم ئەبێت. یەک بابەتی گرنگ هەیە ئەمڕۆ پزیشکێکی بەڕێز گفتوگۆی لەسەرەکەین ئەویش بابەتی هەڵوەرینی قژە لەگەڵ بابەتە بێنێ چۆنە زۆر زۆر قژم هەڵەوەرێ بەڕاستی بەڵام من هەمیشە کە قژم بۆ ئەبڕن ئەڵێن قژی تۆ لە پڕیایە هەڵەوەرێ جا وایە یان نا بە پرسیارێکی باش بۆ دکتۆر. دیارە ئازیزانی ئەمە ئەمڕۆ باس لە گرنگیدان بە پێست و هەروە قژەکەین و بەتایبەتیش لە کاتی وەرزگۆڕینە بابزانین ئەو هۆکارانە چین کە قژی خانمان و پیاوان زیاتر لە وەرزی پاییزا پێی هەڵەوەرێت؟ داوا لە زۆر بەڕێز دکتۆر بەڵێن بارزان ئەحمەد کە بەڕێزیان پسپۆر نەخۆشەکانی پێست و جوانکارین فەرموونە ئێرە دکتۆر گیان بەجێت هێڵم ئیڤان گیان دواتر لەگەڵ دکتۆری بەڕێزا گەڕێنەوە لات دکتۆر گیان زۆر بەخێر بێی فەرموو بەخێر بێی سەرچاوەکانم تەندروستی چۆنە دکتۆر باشیت زۆر سپاس دەکەم زۆر سپاس بەخێر بێی ئەگەر ئیڤان ئەڵێ من دکتۆر پێیان وتوم نا ببوورە دکتۆر نا بەڵام لە کاتی قژ بڕینە پێیان وتوم وتیانە قژت لە زۆر پڕیا هەڵئەوەرێ با ئەمە یەکەم پرسیارم بێ شتی وا هەیە؟ لە زۆر پڕیا هەڵەوەرێ خۆی قژ لە هەموو ئینسانێکا تەبعەن تۆزە جیاوازی هەیە ژماری تاڵەکانەوە ئەستورێکەی بە هەمان شێوە بەڵام دوو شتێ جیاوازی بکەین یەکەمیان shedding ە هەڵوەرینە دووەمیشان thinning ە تن تەنک بوونەوەی قژەکەیە و قژیش خۆی cycle ی هەیە ینی بڵین دەورەی هەیە لە ساشتا و پێنجی قژ لە دەورەی anagen ایە دەورەیەکە پێڵەن تقریبان چوار ساڵ بۆ شش ساڵێکی پێچێ بۆی قژە دەستکا بە وەرین ینی هەموو قژێک cycle ێکی وەرینی خۆی هەیە چێتە حاڵەتێکی ترەوە پێڵەن telogen لە بینی مێنشە catagen هەیە کە حاڵەتێکی ئینتیقالیە یەعنی تەقریبەن ئەتوانین بڵێین ڕۆژانە گەر کەسێک لە بێ مابینی 50 قژ بۆ 100 قژی بوەرێ لە فترێکی دیاریکراوە نەک بە بەردەوامی بە ئاسایی دانرێت. ئەم فترە دیاریکراوە چییە دکتۆر واتە کاتەکە چۆنە بۆ نمونە هۆکارەکە ئەبێت ئێمە بیزانین هەندێک جار هەیە کەسێک ئەڵێت دەرمان زۆرە خۆی لەو کاتانەیە هەندێک جارە لە بڕۆ فەحسی ئاسن بکە هەندێک کاتی ترێ کۆمەڵێک هۆکاری تر لە کاتی وەرز گۆڕینا یاخود زۆربەی کات ئەڵێ ئەڵێ سەی قژی دایکی کە ماشەڵا چەند پڕە کچەکەشی لەوە چیان سەی باوکی کە لەوە چێ کەواتە بابەتەکەش بۆ ماوەیە وەرزەکانیش ئەمانە گۆڕێت یاخود نە گۆران بەپێی وەرزەوەی تێبینی کراوە بەپێی وەرز بۆی هەیە وەرزێک قژ زیاتر بوەرێ، وەرزانێک کە بۆنمە وەرزێکی گەرمایە یا زۆر ساردە بۆی هەیە تۆزێک گۆڕانکاری هەبێ، بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر بڵێین چەند هۆکارێکی سەرەکی هەیە هەم لە پیاو و هەم لە ئافرەتا. لە پیاوە بە دەرەجەی یەکەم هۆکاری بۆماوەیی و ئەو تێستۆستیرۆن یا با بڵێین هۆرمۆنی نێرینە دەورە بینێ بۆیە کە ئەبینێ ئەو جۆرە ڕووتانەوەی کە لە قژا ڕوایە لە پیاوە زیاتر لە مەنتیقەوە دەست پێکات دوایی زیا ئەبێ بە چەند مەرحەلەیەک هەمان هۆکار هۆکاری بۆ ماوەی لە ئافرەتیشا بۆی هەیە هەیە بەڵام تۆزە جیاوازە ینی بۆ نە لە پیاوە لێرەوە دەست پێکا و دوای چێتە پشتەوە بەس لە ئافرەت لەم مەنتیقەیە زۆرە لە ئافرەتە شتێکی ترمان زۆر ئەویش iron deficiency anemia یعنی ئەگەر کەمبوونەوەی ئاسنی لەشە لە ئەنجامی بە تایبەتی سوڕی مانگانە کە خوێن ئەڕوا ئاسن وردە وردە کەمە بێتەوە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان بێجگە لە هۆکاری تر تەوان بۆ ماوە زۆر زۆر دەوری هەیە بە تایبەتی لە هۆکاری ڕوتانەوەی قژی بۆ ماوەی یا ئەوەی سەکە باسمان کرد androgenetic هەم andrology کە تێستۆستیرۆن و هۆرمۆنەکەی و genetic یش بریتە لە بۆ ماوەیەکە. دکتۆر زۆر کات ئەمەم بیستوە ئەڵێن کە بۆ نە کەسێک دەرمانی زۆر وەرەگرێ نە بۆ نە نەخۆشیەکی هەیە هەندێک کاتێ نەخۆشەکەش درێژخایەن نییە بەڵام لە ماوەی بۆ منە چەند مانگێکە ئەم کەسە پێویستە کات کە کۆمەڵە حەبی زۆر بخوا ئەنی من زۆر کات هەیە بینیومە کەسێک لە ماوەی ڕۆژەکەیە هەشت بۆ نۆ دەنک حەب ئەخوات بەڵام یەکێک لەو نیشانانی کە تایە دەرکەوتووە کەمبوونەوەی تاڵەکانی قژێتی واتە هەڵوەرین بە شێوەیەکی زۆر زۆر خێرا. ئەمە چ جۆرە دەرمانێک کە ئێمە وەری ئەگرین زیاتر ئەم حاڵەتەمان لە دروست ئەکات؟ بەڵێ کۆمەڵی دەرمانی زۆرمان هەیە بەڕاستی و حاڵەتە دروست ئەکەن لەوەچێت لە هەمویان زیاتر کە خەڵک بزانێت chemotherapy ئەوانی کە تووشی شێرپەنجە بوون و ئەوە بەکارهێنن حاڵەتەکە ینی قژ هەڵوەرینێکی زۆر دەست پێکات تقریبان لە خیلالی. ئەو ئەو جورعەی کە وەریەگرێ کیمۆثێراپیەکە لە خیلالی حەوت ڕۆژ بۆ 14 ڕۆژا بۆی هەیە تقریبا لە 80 بۆ 85 قژی بە تەواوەتی هەڵوەرێ و ئەو قژێشی کە هەڵەوەرێ لە قۆناغی anagen ە ینی قۆناغە چۆنەڵی پڕەکەی قژە بەڵام خۆشببختانە دواوی کە عیلاجەکەمان وەسان وردە وردەیەتەوە کۆمەڵێکی تر عیلاجمان هەیە بۆ نمونەوانی کە عیلاجی زەخت و شت بەکارێنین ئەوانەش بۆی هەیە بە هەمان شێوە حاڵەتە دروستکە کۆمەڵی تریمان هەیە ژەهرە وەکو لیثیەم و ئەوانە کە کەسەکە ئیخوا ئیتر بە هەر هۆکارێک بێت یعنی هۆکاری ژەهراوی بوون بێ بۆ مادەیە ئەوەش دیسانە بێتە هۆی حاڵەتی هەڵوەرینی قژ. باشە ئەگەر کەسێک با بڵێن بەم شێوەیە بێت کە تۆ ئاماژەت پێکرد و یاخود بڵین نەخۆشێکی درێژخایەنی هەبێت و پێویست کاکە بڵین دەرمان وەرگێت دکتۆر چیتر هەیە لە بری ئێمە ئێستا ئێمە ئەم بڵین بابەتە بین بە بینەرەکانی خۆمان گەر کەسێک ئێستا حەبێکی زۆر علاجێکی زۆر و دەرمانێکی زۆر وەرئەگرێت چی بکە لە بری ئەمە بۆی قژەکەی یان بوەستێت لەو هەڵوەرینە زۆرە یاخود یارمەتی بین بۆ ئەوەی کە قژێکی جوانی هەبێت. بەڵێ خۆی بەعزێک لە عیلاجەکان شەرت نییە یەکەم تۆ ئەو عیلاجە هەموو کەسێ ئەو حاڵەتەی بۆ دروست کا یانی بۆ نە بە نیسبەیە لەوە چێ لە سا پێنجی ئەو کەسانەی ئەم حاڵەتە ئەم عیلاجە ئەخۆن ئەو حاڵەتەیان بۆ دروست کا ئێمە ئەو کاتە کە نەخۆشەکەیەت لەوە چێت بڵێ هەڵوەڕینە هەیە لە ئەنجامی وەرگرتنی چیرۆکی نەخۆشەکەی history ەکە و فەحسانی کە بۆ یەکەین بۆمان دەرەکەوێت هۆکاری سەرەکی ئەم کە ئەم هەڵوەرینی قژە ئایا نەخۆشی نەخۆشی ترە یا ئەو عیلاجەیە کە ئیخوا ئەگەر زانیمان عیلاجەکەیە بۆی هەیە بینۆرینەوە بۆ لای دکتۆری پسپۆڕی بۆ زەختەکە یا دڵەکە ئەو عیلاجە بگۆڕێ بە نەوعێکی تر کە ئەم حاڵەتە ڕوونایە لەویا ئیتر چارەسەرە بێ ئەوە یەکێکە لە شتەکان لە حاڵەتی کیمۆثێرەپیا تقریبەنەوانی کە عیلاجی کیمیایی وەرەگرن تۆزێ ئەوە قورسە بڵێین بەرگری لێ بکەین چونکە زەڕورە بێ وەریگرێ و یەکێک لەو خانانەی کە لە جەستەی ئینسانە دابەشبوونی زۆر زۆرە mitotic ی زۆرە واتە زوو دابەشە بێ و پڕە بێتەوە قژە بۆیە ئەو دەرمانانەی کە کیمۆثێرەپین target ی یا با بڵێن بۆ ئەو خانانە چن کە ئەو حاڵەتەیان زۆرە بۆیە قژ یەکێکە لەوانەی کە زوو هەڵەوەرێ تەسیری تێکە بەعزێ جار باکارهێنانی کۆمەڵێک wig یانی ئەو باروکە بێ یا ئەوانە بێ توانن ماوەیەک بیشارنەوە تا وردە وردە خۆی قژەکە بەرەو باشبوون ئەچێت چونکە کاتی ئەویش لەگەڵ عیلاجەکە کە وەستا وردە وردە باشە بێتەوە خۆی. ئەمە پرسیارێکە زۆر دەمێکە ئەمەوێ وەڵامەکەی بزانم لە کام وەرزەیانە قژی ئێمە بە تایبەت خانمان ئەڵێم بەڵێ باشە زۆرتر گەشە ئەکات و جوانتر دەرئەکەوێت. جوانتر دەرەکەوێت وەڵاهی ناتوانی بڵێی بزەبت لە بزەبت وەرزێکە ئا کە وەرزێکی زۆر جارێ تایبەتە دکتۆر چونکە من تاقیم کردۆتەوە بۆ نمونە بەڵێ لە وەرزی زستانا چونکە هەستەکەم زستان تۆزێ کەم باشترە. شتنی کەم شتنی قژەکە لەوانەیە بەڵێ. هۆکار بێ بۆ ئەوەی کە قژەکە تەندروست بمێنێتەوە چونکە زۆر جارێ ئێمە ئەو بەڵێ. بڵێین تێگەیشتنە هەڵەیەشمان هەیە و چەند لەوانە خۆشمان ئەمە هەڵەیە دووبارە بکەینەوە ڕۆژانە بەڵێ. جارێ لە هاوینا جارێک بۆ دوو جاریش ئێمە قژمان ئەشۆین ڕاستە. لەبەرئەوەی دڵێن جەو زۆر گەرمە بەڵام هەستەکەم وەرزی زستان کۆمەڵە شتی زستان جیاوازە لەوە چێ زۆر شتن ئەو شامپۆیانی کە تۆ بەکارێنی لەوە چێ کۆمەڵە بابەتی تیاابێ ئەو چۆنەڵێ ئەو بریقەی کە قژ هەیەی کەمی کاتەوە تۆ کە زۆر زۆری شوی بە تەکیید زستانی وەرزی هاوینیش تۆزە وەرزێکی گەرمترە تۆزە ینی جسم خۆی ئەسڵەن لەوە چێ سترێسێکی زیاتری بۆ دروست بێ یەکێ لەوانە لەوە چێ لە قژی شاد دەرکەوێ لە پێسا بە هەمان شێوە لەوە چێ پێستێک معەڕەزترە بۆی کە پەڵە دروست کات کە کۆمەڵێک نیشانەی تری خۆری لەسەر دەرکەوێ بە هەمان شێوە لەوە چێت وابێ بەڵام دواجارەکەوێتەوە سەر ئەوەی کە جسمی کەسەکەش چۆنە و بەرامبەر بەو وەرزە وەرزەکە بێ یا حاڵەتی کە بەسەریایەت ئەوانە هەمووی دەورە بینە. لە ئێستایا لە جیهانا زۆر گرنگی بەم بابەتە ئەدرێت ئینجا ئێمە هەر دوکانی بڵێین کۆسماتیکەکانمان هەیە و هەم پزیشکەکانیشمان هەیە کە هەریەکان و بە شێوازێکی جیاواز باس لە قژ و پێست دەکەن و چەندین بابەتیش هەیە ئێمەی بینین تەنانەت بابەتە با بڵێین سروشتیەکان و ئەوانەی کە لە نێو بڵێین ئەو شوێنانەی کە تایبەت بە فرۆشتنی شتی بڵێین بابەتی سروشتیشن ئەمانەش ئەبینین لە ئێستایا کۆمەڵێک بابەت هەیە بۆ نمونە نازانم کونجی هەیە نازانم زۆر با بڵێم بابەتی تر هەیە جارێ ناچمە سەر زەیتەکان دکتۆر بەس جارێ بابەتەکان خۆیان aloe vera هەیە زۆر شتی تر هەیە کە ئێمە ڕۆژانە ئەیبینین و ئەیبیستین و تەنانەت لە social media کانیشا بینین کە خەڵکانێکی زۆر بەکاریێنن ئایا ئەمانە بەکارهێنان یان یاخود دووبارەکردنەوەی ئێمە بۆ ئەم بابەتانە بۆ قژمان بەتایبەت ئەم ماسکانە ماسکە سروشتیانە دروستن؟ خۆی ئەکەوێتەوە سەر ئەو مادانەی کە بەکارێنێ. ئا بە عام کۆمەڵە مادەی سروشتیە وەکو ئەلۆڤێرا ئەمانە یانی هەم شێدارکەرەوەیەکی باشە هەم بۆ پێست و هەم بۆ قژ. یانی بەکارهێنانی هیچ کێشەیەک نیە. زەیتی زەیتون یەکێکە لەو زەیتانەی باشە یانی تۆ ئەتوانی بەکاری بێنی. هەموو کەسانی کە پێستیان تۆزە وشکە هەم قژ و بێخی قژیان تۆزێ وشکە یا ئەو مووی قژیان تۆزێ چۆن ئەڵێی بریقەی خۆیانی لە دەست داوە توانی بۆ ئەمانە بەکاری بێنی بەڵام ئایا ئەو مادەی کە بەکارێنی هەر خۆیەتی زەیتێکی سروشتی یا کۆمەڵە مادەی تری تایە کە لەوە چێ زیان بەخش بێ ئەمە کەوتۆ سەر و مادە و پێکاتەکەی کە تۆ بێ سەیری پێکاتەکەی کەی وە تەئکید بیتەوە کە بەکارهێنانی سوودی هەیە یان نا؟ دکتۆر زۆر جار هەیە ئێمە ئەم بابەتانە بەکارێین بەڵام دوو سێ نەوع تێکەڵەکەین زۆر جارێ بێ ئاگا لەوەی ئێمە تەنها دووبارەیەکەینەوە بۆ نمونە ئێستا لە سۆشیال میدیاکان ئەبینین کەسانی بەناوبانگ ئەم بابەتە بەکارێنن ئێمەش ئەڵێین دی با ئێمەش بەکاری بێنین بزانین چی لە قژمانەکا ئەم بابەتە سروشتیانە خۆیان بە تەنها بەکاربێن باشترە سوودی زیاترە یاخود لەگەڵ زەیت و بابەتی ترا ئێمە تێکەڵیان کەین؟ خۆی ئەبێ بزانی تۆ بۆ چی بەکاری ئەهێنی ئایا ئێستا بۆ نە کەسێک قژ ڕووتانەوەی هەیە بۆ نمونە زەیتێ بەکار بێنێ تەئکید نابێتە هۆی ئەوەی قژەکەی بۆ بگەڕێتەوە چونکە هۆکاری هەیە تۆ بێ بەدوای هۆکارەکە بگەڕێی و چارەسەری کەی کۆمەڵی هۆکار هەیە هەروە بە ئاسانی چارەسەر ناکرێن یانی بۆ نەوانی کە genetic ن بۆ ماوەن تۆ ناکرێ بە بڵێی زەیتێکی لێم چارەسەرە بێ شتی وا نییە یانی ئیتر لە social media بێ لە هەر شوێنێکا بێ ڕیکلامی بۆ کرێ شتێکی زانستی نیە و بە تەئکید ئیستفادەی لێ ناکەی چونکە تۆ هۆکارەکە و چارەسەر نەکردووە هۆکاری تر هەیە بۆ نە گەر تۆ کەمی ئاسنێ هەبێ زەیتی زەیتون بەکاربێنی یا هین ئاسنەکە چی لێکا هیچ بەسەر مەسەلەکە ناگۆڕێ بەس ئەوەیە تۆزێک وەک وتم تۆزێ لە پێستەکە تۆزێ وشکبوونی پێستەکە باشکا یا ئەو بریقەی قژەکەت بۆ باشکا شتێکی ئا لەو بابەتە گینا شتێکی magical نییە یانی شتێکی وابێت بڵێین ڕووتانەوەکە بوەستێنێ یا شتێکی لەو بابەتە. ڕاستە لە چ کاتێکا من بترسم لەو product انە؟ لە نەنا دکتۆر لە کاتی وەرینی قژما بۆ نمونە من زۆر جارێ دەسێم لە قژم ئاوای کەیەت سێرەکەم سێ چوار نەنا سێ چوار تاڵیەت بەڵام هەندێک کاتی ترێ هیچ نایەت هەندێک کاتی تر هەیە زۆرە ینی سەیری ئەەکەی بە تایبەتیش لە کاتی شتنا زۆر جارێ ئێمە بینین جاری وایە کوردەواری خۆماڵێن چڵنێ قژ هاتۆتە دەرەوە ئەمە لە چ کاتێک ئێمە پێویستە سەردانی پزیشکی پسپۆر بکەین؟ لەو کاتانەی گەر زوو دەستی پێکرد یانی لە خلالی یەک دوو مانگە قژێکی زۆر وەری دەستی پێکرد تا ڕادەیەکی زۆر سەردانکردنەوە باشە بۆی بزانین کێشە و هۆکارەکە چییە چارەسەری کەین بە هەمان شێوە کۆمەڵێ تێست هەیە بەعزێکی توانێت دکتۆرەکە خۆی بیکا لە کلینیکی خۆیان ڕاکێشانی قژەکە بێ و فەحسکردنی ڕووتەکە بێ و یاخود نەخۆشەکە خۆی ئێمە پێڵین لە ماڵەوە کۆی کەرەوە قژەکانە بزانە ڕێژەی قژوەرینەکە و چەنە لە 24 سعاتەکە جاری وە هەیە تۆزە لەوە چە قورس بێ پێڵین بە شانەکردن بە یەک دقەیە دوو دقە شانەی کە دوایی تاڵەکان ببژێرە ئەگەر لە سەروو پەنجاوە بێ ئەوە تا ڕادەیەک بە سروشتی دانانرێ گەر لە خوار پەنجاوە بێ ئاساییە و کاتە کۆمەڵە عیلاجی بۆ نووسیت و وردە وردە بەرە باشی ئەچێ. ئەگەر کەمتر لە 50 تاڵ بوو هەموو ڕۆژێک بوو ئەمە ئاساییە؟ ئەگەر بەردەوام بەردەوام وابوو نا ئەبێت سەیری کەی چونکە ئەبێت بزانی هۆکارەکە چییە بەڵام وەک وتم جاری وا هەیە کە قژ cycle ی خۆی هەیە ئەچێتە telogen ەوە ئەوەی کە باسمان کرد لەو کاتە وەرین زۆر ئەبێ بەڵام لەوە چێت لە خیلالی ئەوە یەک دوو مانگ بێ و وردە وردە بەرەو چاک بوون بچێ لە هەموو حاڵەتێکا گەر وەرین زۆر بوو لە کاتێکی کەما هەستی پێ کرد هەر سەردان کردنەوە باشە بۆ تەئکید بوونەوە لە تەشخیسی هەر بۆ دڵنیابوونی وەرینەکە کەسەکە بەڵێ خۆشی بە تایبەتیش خانمان بەڵێ بە بێگومان تەئکید. پرسیاری ترمان زۆرە و زۆر ژیان باش. کردن چ پەیوەندیەکی بەسەر قژی ئێمەوە بەسەر پێستی ئێمەوە هەیە و بە تایبەتیش خواردن کە بەشێکی خواردن. گرنگە لە ژیان کردن کۆمەڵێ پرسیاری ترمان ماوە دواتر زۆر ئەچین باش. لای خاتوو ئیڤانیش بزانین خواردنەکەی بە کوێ گەیشتووە بەڵام ئێستا لەگەڵ بینەرانمانە وچانە وەرەگرین فەرموو. ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ دکتۆر بەڵێن هاتین بۆ لای ئیڤان بزانین خواردنەکانی بەکوێ گەیشتوە ئیڤان گیان ماندوو نەبی زۆر زۆر سپاس خواردنەکە و بەکوێ گەیشتەوە؟ تەواو بووە ئێستا ئامادەیە بۆ خواردن لە دوای کە کەرەستەکانمان بەش بەش سوور کردەوە لە دوای ینی کۆتایی خواردنەکەیە پێویستی بە فڕن هەیە لێرە سوورمان کردوێتەوە و پەنیرەکەمان کردو بەسەرە ئێستا ئامادەیە بۆ خواردن ئێوە پێش من دەست پێ بکەن و تێستی بکەن بێگومان بزانن چۆنە. تامیەکەین پاش کەمێکی تر بەس من ئەمەوێ ویستم پرسیاری پێکهاتەکانی بکەم بەس ئیڤان دکتۆر بە تەواتی قەپاتی کردووە لێمان شاردۆتەوە لێمان اینجا باسێک لە ئەو خواردنانە بکەین کە پەیوەستن بە بڵین قژ و پێستی ئێمەوە ئیڤان لەوای تۆش پرسیاری ئەوەت هەبێت چی بخۆین باشە بۆی کە قژمان نەوەرێ ئەوە نییە ئەها ئەو پرسیاری هەموو هەموو کچێکە کچێکە ڕاستە کێشەکان کێشەیەکی باوە خۆ قژوەرین هەم لە پیاو و لە ئافرەتیشا لە ئافرەتا جاری وا هەیە بە بۆنەی دابەزینی یا کەمبوونەوەی ڕێژەی ئاسن لە لەشا زیاتر کە تووشی ئافرەتە بێ کەواتە زۆر جەختە لەوە کردەوە دکتۆر هەر کەسێک تۆزێک قژی بڵین تاڵی قژی زۆر وەری تکایە یەکەم شت بچێت بە فەحسێکی بۆی هەیە ئاسن بێ بەڵێ ئاسن و یەکێکە لە هۆکارە سەرەکیەکان بە تایبەتی لە ئافرەتا لە کۆمەڵێ شتا زۆرە ینی ئاسن لە گۆشتی سوورا هەیە لە جگەرا هەیە ئەوانە source ێکی باشی ئاسنن بە هەمان شێوە لە بیبەری شیرینە زۆر باشە لە بقولیاتە لە نیسک و نۆک و ئەوانە بە تایبەتی نیسکە source ێکی باشە ئەوانە بخۆی بە تەئکید بۆ هەڵوەرینەکەش باشە و بۆ بەقوەتکردنی قژیش ئیسفادەی لێکرێ. ئەی چی نەخۆین؟ لە خواردنا؟ وەڵاهی خواردن بۆ ئەو ئەگەر بۆ ئەو هەمووی گرفتە ئەگەر کەسێک بۆ نموونە قژی زۆر هەڵوەرێت زۆر هەڵوەرێ. یاخود وەکو پێشتر ئاماژەم پێکرد کەسێک بەهۆی دەرمانەوە ڕاستە ئەبێ وایە. خواردن بخوا لەبەرئەوەی کە گەدەی بەتاڵ نەبێ بۆی کە خوارد بڵێین تەواوی دەرمانەکانی خۆی بۆ هەر نەخۆشێکی تر بێت نەخۆشیەکی درێژخایەن بێت کە لەگەڵیا بێت ئەمە گرنگە بەڵام چ خواردنێکیش پێویستە لێی دوورکەوێتەوە بۆ ئەوەی کە گرفتی قژوەرینەکەی زیاد نەکات؟ زیانەکە عادەتەن هەموو خواردنێک گەر بە ڕێژەیەکی وا بخورێت زیادەڕەوی تیا نەکرێت کێشەی نییە یانی هیچ خواردنێ نییە بڵێم ئەمە گەر زۆر زۆرە خوارد کێشە بۆ قژت دروستەکە یانی شتی وا نییە بەڵام هەر خواردنێک گەر تۆ زیادڕەوی تیا کرد کۆمەڵێک کێشەی تەندروستی بۆ دروستە بێ لە مافی قژ ڕووتانەوە بێ یا زیان بێ بۆ پێست باش نییە جنا خواردنێکی تایبەت بڵێن و خواردن لی دوورکەورەوە بۆ ڕوتانەوەی قژوانە باش نییە هیچ شتی وانە شتی وامان ئیڤان گیان پرسیار نییە تۆ یەک پرسیارم هەیە دکتۆر کە ئەو کەسانەی کە مادەی ئاسنیان کەمە زۆر جار نیسک دوو ڕەئی جیاوازی لەسەرە هەندێک لە دکتۆرەکان ئەڵێن زۆر باشە بۆ بەرزکردنەوەی ڕێژەی ئاسن لە مرۆڤە هەندێکیشیان ئەڵێن هێندە ئەکوڵێ نیسک بەهای خۆراکی لە دەست ئەیا ئەکرێ بەدیلی نیسک کۆمەڵێک خواردن و خۆوتەنی بقولیات و بیبەری شیرین و ئەوانە بخورێ ڕەئی تۆ چۆنە لەسەر نیسک؟ نیسک بەڕای من سەیری کە گەر خۆی هۆکارەکە کەمی ئاسن زۆر زۆر بێ تۆ بێ چارەسەری کەی یانی لە پەنابەری بۆ عیلاج جاری وایە ئەوەنە هاتۆتە ئاستێکەوە ناتوانین بە کەسەکە بڵین بڕۆ ئەوانە بخۆی تر تۆ هیچی تر ناوێ لەو کاتانە ئێمە recommend یەکەین یا بە نەخۆشەڵینەوە بکە کە ڕێژەکەی تقریبا خەریکە دابەزێ ئەچێتە ئەوەی کە بێ بە ئەنیمیا و بێتە کەم خوێنی کە بۆ کەم خوێنی تۆ ئیلا بێ دەستبەری بۆ عیلاج بەڵام پێش ئەوە توانی کۆمەڵە شتی بیتێ هەوڵ بەی نەخۆشەکە خۆی وردە وردە ئاسن دروست کا لە جسمیا نەگاتە ئەوەی کە عیلاجی بوێ. وەرگرتنی ئاسنیش بەڕاستی وەکو تۆ ئاماژەت پێکرد دکتۆر بڵێ هەنگاوەکانی جیاوازە هەندێک هەیە بە حەب وەریەگرێ وەلو ئەچێ زۆر گرفتی نەبێ هەندێک هەیە بە شروب وەریەگرێ هەندێک هەیە وەکو قەنینە هەر ئەبێت بۆی بە قەنینە هەڵواسن. وەریەگرێ و ئەوە گەر زۆر severe بێ جاری وایە لە خوار نۆ و حەوت و هەشت ئیتر ناچاری کە بە ئاو بۆی هەڵواسیت و لە ڕێگەی IV ەوە وەریگرێ. بە دەمار وەریگرێ. زانیاری باشم لەسەران هەیە چکە خۆم ئەو گرفتانەم هەبووە زۆر باشە بەڵام ڕاستە چکە پەیوەندی ڕاستەوخۆی بە هەڵوەرینی قژیشەوە هەیە بێگومان ئینجا یەک بابەتی تر کە زۆر کات ئاماژی پێیەکەم هەندێک جار هەیە ئیڤان لە بەڵین وەرزەکانیشا هەندێک کەس هەیە هیچ کێشەیەکی نییە ڕۆژانە لەوانەیە بڵێم چەند لیتر ئاوە خواتەوە هەندێک کەسی ترێ پێچەوانەیە ئەمە تا چەند پەیوەستە بە بڵین تەندروستی قژ و پێستی ئێمە چکە زۆر جارێ هەندێک کەسێ ئاوی زۆر زۆریش ناخواتەوە بەڵام قژێکی باش و پێستێکی باشیشی هەیە. خۆی هەروها دروست کراوە خوای گەورە وا دروستی کردووە پێسوانە میکانیزمی خۆی هەیە بۆ ڕاکێشانی ئاو ینی ئاوە با لە جسم تا لە سا هەفتای جسم تقریبان ئاوە لەو ئاوە وەریەگری ینی تۆ گەر ئاویش نەخۆیتەوانێ لە خواردنی تر و لە شتی ترەوە وەریەگریت شەرت نییە هەر ئاوی ئەوە بێت وەنیە لەبەرەوە میکانیزمی تایبەتی خۆی هەیە بەس بە تەئکید ئەگەر ئاویش زیاتر بخۆی بۆ گورچیلە باشە بۆ کۆمەڵی ئەندامی تر تۆ زیاتر ئیسفادەی لێکەی واکا کە دەورەی دەمەوی تۆزە زووتر بجوڵێ. ئەو خواردنانە زیاتر زووتر بە قژ بگا بەڵام ئەوە نابێتە هۆی سەرەکیان گەر کەسێ ئاوی کەم خوارد قژی ئەوەرێ شتی وان نییە. ئینجا منیش ئەو گرفتەم هەیە باشە بابەتێکی تر زۆر جار هەیە کە پەنا ئەبەنە بەر بڵین پزیشکانی بەتایبەت پێست و قژ ئەوەیش ئەوەیە کە کەسێک هەیە کە بڵین بۆیە بەکارێنێ بۆ قژی سێرەکەین کە لە دوای ئەو ئەڵێ دکتۆر قژم زۆر زۆر وشک بووە بڵین کێشەی زۆر زۆر بۆ دروست بووە ئەمانە یاخود هەندێک کاتێ هەندێک جۆرە شامپۆ و ئەمانە پاکەرەوە بەکارێنین ئێمە ئەویش بە هەمان شێوەیە ئەمانە چۆن چارەسەرەکرێن دکتۆر لە لای ئێوە؟ وەڵی خۆی بێت تۆ بڕاندێکی باش هەڵبژێری ئەبێ ئەو مادانەی کە تایەتی ئاگا لێ بە مادەی کیمیایی زۆر زۆر وانە بێت قژەکە هیلاکە هیلاکی و کات. زووشتنی یانی ئەو بێت جۆری قژەکە تۆ دیاریکەی ئەگەر زۆر وشک بێ کەسەکە پێستی زۆر شتنی باش نییە بەڕاستی زیاتر هیلاکیەکە گەر کەسێکیش پێستی چەور بێ هەر لە ڕۆژێکا جارێک ئەو پەڕەکەی دوو جار ئەگەر پێویست کا ئەویش لە هە وەرزی گەرما تۆزێ وەرزی گەرمایە. ئەگینا لە وەرزی سەرما زۆر زۆر پێویست ناکا ئەوەنە زوو زوو بیشۆرێت و شامپۆی قورس بەکاربێت کۆمەڵە شامپۆمان هەیە بۆ مەسەلەی داندرەفۆوانی کە کڕێشیان هەیە ئەمە نابێت کەسێک کە پێستی زۆر وشکە بەکاری بێنێ ئەبێ ئەو شامپۆی هەڵبژێری کە بۆ پێستی خۆت و بۆ قژی خۆت ئەگونجێ و زۆر زۆریش وا بەکاری نێنی کە زیانە پێ بکەێنێ. قژداهێنان دکتۆر ئەوش پرسیاری زۆرێک لە خانمانە بە تایبەتیش کچان کەوانی کە قژیان زۆر درێژە هەندێک لە کاتی شتنی قژیانە قژیان داهێنن هەندێک تر هەیە پزیشکان ئەڵێن بە پێچەوانەوە نابێت بە تەڕی قژدا بێنرێ بەڵکو بە وشکی باشترە ئەمان ڕاچۆنە بۆ بە تەڕی و خۆی گرفتێکە ئەگەر دروست دەکات یاخود ئەگەر نا؟ کەسەکە کێشەیەکی سەرەکی نەبێ ئەمە نابێ بە گرفتێکی نابێ زۆر بە سەرەکی گرفتێکی بۆی و ئەو سەرەکی. گرفتانەی کە باسمان کرد ئاسنی باشە و ئیتر هۆکاری تری گرفتە هەبێ ناوەکیەکان بە ئەرە وەڵا شێوەیەکی ئەوانە گشتی. ئەوانە هیچ ڕووتانەوەیەکی باش دروستەکا ئەوەی تریشیان دەکەوێتە سەر practice ی کەسەکە زۆر شانە بەکارهێنان و مجەففەیەکی زۆر زۆر کە وشکی کاتەوەش هەر باش نییە بەڵام لە ئاستێکا بێ کە زیادەڕەوی تیا نەکرێت ئەویش کێشە دروست ناکات بە هیچ شێوەیەک. زۆر باشە ئەی وەرزش و ژیان کردنی ئێمە ئەوەیان تا چەند پەیوەستە بە پێست و بە قژی ئێمە چکە زۆر جار ئەڵێن کەسێک ئەبینی زۆر گەنجە پێستی جوانە قژی جوانە ئەڵێ ئەگەر ژیانە دروستەکەی نەبوایە ئێستا نە قژی بەو شێوە ماوە نە پێستی بەو شێوەیە مایەوە ئایا ئەمە دروستە؟ بەڵێ بەڵێ هۆکاری هەم environment ئەوی کە تیاژی هەم psychological یانی نەفسی کەسەکە زۆر زۆر دەورە بینێ یانی وانەی کە لۆچە خەفەتێکیان هەبێ یا لە کاتێکی دیاریکراوە خەفەتێکی تایبەتیان هەیە زوو پێستیان چرچە بێت و قژیان سپیە بێت لەگەڵ کەسێکا کە خۆش ئەژی و جۆنایەتێ درەنگترەوانی بەسەرایەت هەم خواردنەکە هەمە و جەوەی کەتیایەتی و خۆشی کە لە ناحی نفسیەوە چۆن بێت ئەوانە هەمووی دەورە بینێ. زۆر باشە پێم خۆشە هەر بۆ من و ئیڤان و بۆ بینەرەکانیشمان کۆمەڵێک زانیاریمان بیتێ لەسەر با بڵێین دروست ڕاگرتنی هەم قژمان هەم پێستیشمان چی بکەین ڕۆتینی ڕۆژانە ئەگە بڵم لە ڕۆتینی ڕۆژانەوە دەست پێ بکەین چی بکەین؟ بەڵێ خۆی دەربارەی قژ ئەگەر کەسەکە هین بێت زیاتر ئاگاداری ئەوە بێت کە وەرزەکە وردە وردەکە گۆڕێت بەپێی وەرزەکە خۆی لەگەڵ وەرزەکە بگونجێنێ تۆ بەرە ورزی وشکی ئەچیت و پێستت وشکە وا باشە شتێ بەکاربێنی و مڕەتیباتێ هەبێ ئەگەر هەر زۆر قورس بوو عیلاجی تای شێدارکەرەوە بەکاربێنی یا عیلاجی تایبەت بەکاربێنی بەنیسبەت ئەمە پێستەوە بۆ نمونە پارێزگاریکردنی لە خۆر ئاگا لێ بێت دژە خۆر بەکاربێنی بەکارهێنانی کۆمەڵێ کرێمی شەوانە ئەگەر یەکێ زۆر بچێتە بەر خۆر یا بزانێ خۆر لێیە شەوانە ڤیتامین سی ئەتوانێ بەکار بێنێ شەرت نیە هەموو شەوێک بەڵام لە هەفتەیەکدا سێ جار چوار جار کرێم کرێم کرێمیش ئیشی خۆی کات چونکە antioxidant ە هەر پێستەکەشە پارێزێت لە چرچی و پیری و بۆ سەرەتان و ئەوانەی پێستی شەر ئیسفادەی لێکە ئەم بەنسبەت پێستەوە بەنسبەت قژی شەوانێ بە هەمان شێوە ینی بەکارهێنانی شامپۆی تایبەت بە قژی کەسەکە خۆی زۆر زۆر نەیشۆ عەزێتی نەیە زۆر داهێنان و مجەفەکردنێکی قورسی نەبێ ئەوانە هەمووی دەورە بینێ. دکتۆر بابەتێکی تر هەیە زۆر باسیەکەن با بەدەم نان خواردنەکەەوە من بیپرسم من خۆم یەکێکم لەوانەی کە شامپۆ ناگۆڕم بەڵێ لە بری جۆرێک لە جۆرەکان ناوی نایەنم بانی کەم بە ڕیکلام بەڵام جۆرێک لە جۆرەکان زۆر زۆر گران نییە و بڵین وەسەتە بەکاری ئەهێنم بۆ قژی خۆم نزیکەی پێنج لاچ بڵم بۆ شش لەوانەیە گەر بڵم حە ساڵیش بێ بە هەمان شامپۆ و بڵین conditioner. بە هەمان ئەو بابەتانە ئەیشۆم بەڵام زۆر کات بیستومە تەنانەت لە پزیشکانی بۆ بڵین قژ و پێستیش بیستومە ئەڵێ شامپۆکانتان بگۆڕن ئەگەر من شامپۆیەک بۆ منە قژی خۆم لەگەڵی ڕاهاتبێت و ماوەی 6 ساڵ بێ پێی هەر پێی بشۆم گرفت بۆ من دروستەکات یاخود نا ئەمە بیردۆزێکی تەواو نییە جا پێم خۆش خواردنەکەش تاقیکەیتەوە لەگەڵ ئەو وەڵامی ئەو پرسیارەشم بێتەوە ئیڤان گیان دەسەکانە خۆش بێ نوشیگیانتان بێ من وتم وتم برسیمە بۆنەکەشی خۆش بوو بۆنەکەی زۆر خۆش بووە نەبوو دکتۆر هەستمان پێ کرد پەنیرەکەشی هەستمە کرد بەو هیوایەم بە دڵتان بێت. ئیوان خۆشە بیخۆ. تێستێکەم بەس ویستم جارێ ئێوە زۆر تایبەتە زۆر زۆر تایبەتە. دڵخۆشم کە بە دڵتانە. چۆنە دکتۆرە نیە؟ زۆر خۆشە دەست خۆش بێت. خواردنێکی تایبەتە دووبارەیەکینەوە دوایی وەسفەکەمان پێ بڵێ. هیوادارم بە دڵتان بێت. دکتۆر وەڵامی ئەو پرسیارەم بەیتەوە. شامپۆکە بەپێی حاڵەت ئیش. حاڵەتە. لە هینا باسەکرێ کە ئەڵێم بگۆڕێ باشترە بەڵام ئەوانەی کە بۆ نمونە کڕێشیان هەیە بۆ یەم شامپۆیە پێستەکە لەگەڵیا ڕانەیەت resistance ی بۆ دروستکە. کەواتە گەر حاڵەتێک بەسەرمانە هات ئەتوانین شامپۆکە بگۆڕین. قژەکە زۆر تەبیعی بێ و هیچ کێشەیەکەی نەبێ بۆچی گۆڕی نا پێویست ناکە زۆر باش بەزێکی گەر کێشەی هەبێ بۆ نە پێستی چەورە و لەگەڵیا جاربەجار چەورە بیرۆیە دروستەکە seborrheic dermatitis ی هەیە ئەمە نەخۆشیە وا باشە تۆزە بیگۆڕێ ئەوە سێ مانگ یا شەش مانگ جارێ شامپۆکەی بگۆڕێ بۆی ئەو شامپۆیت لەوەتە دوای ماوەی تر ئیش ناکا ڕاستە تۆزە کێشەی بۆ دروستەکە دەست خۆش. ئەی گۆڕێ بۆی بتوانێت condition ەکەی هینکە کۆنترۆڵکە کۆنترۆڵی کە ئەوەیە مەسەلە دکتۆر زیاتر. بەڵێنیان سوپاس بۆ تۆ و سوپاس بۆ دەستان تەواوی خۆش بێ و زانیاریەکانت زۆر زۆر سوپاسانەکەی. خۆشحاڵ بووین دەستان ئیڤان خۆش گیان بێ. گەر شتێکە ماوێ فەرموو زۆر سوپاس زۆر دەکەم. سوپاس سوپاس بۆ ئێوە سوپاس بۆ ئەم دەرفەتە و بۆ هیوای.